جا چەند بخۆی؟ رسول اللە صلی اللە علیە وسلم فەرمێ ئینسان چەنێکی بەسە بیخوا؟ واز لە هەرچی دکتۆر و ئەم شەخسانەیە بیەنە، چەنێکی پێویستە بیخوا؟ لقیمات یقیمن به صلبه، چەند پارویە بخوا پشتی پێ ڕاوەستێنێ، بتوانێ بە پێوە بێ، بتوانێ ئیش و کارەکانی خۆی بکا، ئەوەندە و بەسە. ئەوەندە بخۆ نەقەڵەوە بی، نە نەخۆشەکەوی. ئەفەرمێ ان کان لابد، ئەگەر هەر حەزی لە خواردنە، هەر ئەخۆی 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 ئەخۆی، ئەفەرمێ دەی با مەعیدەی بکا بە سێ بەشەوە، ثلث لطعامه و ثلث لشرابه و ثلث لنفسه، بەشێکی بۆ خواردنی، بەشێکی بۆ خواردنەوەی، بەشێکی بۆ هەناسەدانی. هەر هیچ نەبێ بەشی هەناسەدان بهێڵەرەوە، ئەوەش پارێزبەندیەکی ترە لەسەرێ بۆی پارێزراو بی لە هەزاران نەخۆشی. ئەمڕۆ خەڵکێکی زۆر لە ڕووی خواردنەوە فیتڕەتی تێکچووە، هەموو کاتێ ئەخوا، هەموو شتێ ئەخوا، بە هەموو شێوەیەک ئەخوا، حەتا وەکو لێشی نەیەتەوە دەرەوە هەر ئەخوا. ئەوە تێکچوونی فیتڕەتە. کۆمەڵێکی کە فیتڕەتی ئینسانیان لە خواردنا چۆن تێکداوە، بە ناوی دکتۆرەوە یەن، ئەم خواردنە بۆوە باشە، ئەمەیان بۆوە باشە، ئەویان بۆوە باشە، ئەوەی تریان یا نا، ئەوانە هەمووی خراپە. ئەمانەی تر باشە، ئەوی تریان یەتەوە نە، ئەو دوانە هەردووکیان هەمووی خراپە، ئەوەی من باشە. ئەوە هەمووی بۆ تێکدانی فیتڕەتی تۆیە کە الله جل جلاله فەرمی من طیباتم بۆ حەڵاڵ کردووی لێی بخۆتەوە. لا تحرموا الطیبات ما احل الله لكم، ئەوەی الله حەڵاڵی کردووە بۆت بە قسەی نە دکتۆر نە مەلا نە شێخ نە ئەشخاص حەرامی مەکە لە خۆت. تەواو، ئیتر ڕاوەستاوە بی. تۆ چ پێویستە بە فتوا و قسەی ئەمانە هەیە تاوەکو ئەوان ڕێنمونیت کەن چۆن بخۆیت و چی بخۆیت و چەند بخۆیت؟ ئەوەتا رسول اللە صلی اللە علیە وسلم بەرنامەی تەواوی پێداوی، اللە جل جلالە طیباتی بۆ ڕوون کردویتەتەوە. خەڵکێکی زۆر لەمە فیتڕەتی تێکچووە، خواردنی گرانبەها و شەوڕەوی کردن بۆ خواردن لە شارێکەوە بۆ شارێکی تر، ئەمە تێکچوونی فیتڕەتە بەڕاستی. زەلام هەیە لە شارێکەوە بۆ شارێکی تر بۆ خواردنێک گەڕوا، بۆ لەفەیە گەڕوا، فڵانە لەفە دیومە لە تۆڕە کۆمەڵایەتیەکان بۆی بڕۆم، فڵانە خواردن بۆی بڕۆم، ئەنجا دوایی تەسویری کە و لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاوی کەرەوە و پۆزی پێوە لێ هەر شەو لەم مەطعەم و لەو مەطعەم و لەو کافتریا و لەو کافتریا. ئەوە تێکچوونی فیتڕەتە هەیە بە ماڵ و مناڵەوە ئەم شەو ڕەویاکە و ئەبێ هەموو شەوێ ئەم مانۆڕەی هەبێ بڕوا دەرچێ. ئەو تێکچوونی فیتڕەتە هەمووی لە ڕووی چیەوە؟ لە ڕووی خواردنەوە.